مامۆستای بەڕێز و خۆشەویست دکتۆر پرۆفیسۆر کاک ئیبراهیم محەممەد شوان. بەڵام بەنووسین ئیبراهیم ئەحمەد شوان مەشهورم لە ساڵی 1950 لە گوندی گدعازەبانی سەر بە ناحیەی قوشتەپا لەدایک بوومە. بەڕێزە نامەی ماستەرەکەت لەسەر چی بوو؟ گفتوگۆی نامەکەی من لە چاری چاری 1996 کرا کە یەکەمین نامەی دکتۆرا بوو لە کوردستان گفتوگۆی لەسەر بکرێ. خۆشەویستیت. هەر کە درزم خستە دەرگای نهێنی تۆ، ئەندامەکان کە مەستی خەو بوون هاتنە گۆ. هێدی هێدی کە دەرگای ناسینتم خستە سەرگازی پشت، زەوی دەریا ئاسمان هەوا مزگەوت کەنیشت. هێناسەی سۆفی گەری بکەین. سۆفی ئەو کەسەیە جلوبەرجی خوری دەکا بەڵام دەرونی پاکە. چیان دەرێن سۆفی؟ بە سۆفیەکان پێیان دەچان بێن دەورێش، هەندێکیان مەولانا، هەندێکیان خەلیفا، هەر کەسە ناوی تایبەتیان پێیە. ڕێبازەکان ناوەکانیان جودایە. ئەوە لۆڕی دێتەوە سەر هەورامی. هەورامی کە پێی دەڵێن با بڵێن دیالێکتی گۆران، وە لە ناو دیالێکتی گۆران هەورامی هەیە.